وڵاتانی دورگەی عەرەبی ساڵانە لە راپۆرتی ڕێکخراوی نەتەوەیە گرتوەکان بۆ چاودێریکردنی مافەکانی مرۆڤ دەیان پێشێلکاری بەرامبەر بە مافەکانی مرۆڤ تۆمار دەکرێن. لە وڵاتانی عەرەبی هیچ پارتێکی سیاسی کار ناکەن و ئازادی سیاسی تێدا نییە. دەسەڵات لەناو بنەماڵەیەکدایە و لە ناو بنەماڵەکەشدا ڕکابەری دیوی پشتەوە و شاراوەی نێوان برا و ئامۆزا و کەسوکارەکان بەردەوامە. لە دەرەوەی ئەم بنەماڵەیە هیچ کەس بۆی نییە باسی دەسەڵات بکات. سەرۆک وەزیران باوک و وەزارەتە سیادی و گرنگەکان لەلای کوڕەکان و براکانیەتی ئەوانشی کە لە دەرەوەی ئەم بنەماڵەیە سەروکاریان لەگەڵ کاری سیاسەت و ڕۆژنامەوانی هەیە. سێ ئەنجام وەردەگرنەوە، یان دەکوژرێن، یان زیندانی دەکرێن، یا چانسیان دەبێ لا وڵاتەکە دەرباز دەبن و لە تاراوگا نیشتە جێ دەبن. بەڵام هەواڵگیریەکانی دەوڵەتانی دورگەی کەنداو هێشتا لە تاراوگا دەستیان لە کۆڵیان نابێتەوە ئەیان کوژن. میدیای کوردی شەو ڕۆژ بە شانوباڵی سەرکردە دیکتاتۆرەکانی خلیجی عەرەبیدا دەڵێن یەکەم هەنگاوی بە خلیجبوونی هەرێمی کوردستان وەک داوایەکەن مەرگی میدیا و میدیاکارەکان و حیزبی سیاسی و کادرەکانیەتی. ناکادری حیزبەکانەوە نەهۆشیارن، نامیدیا کارەکانیش درک بۆ بکەن لەم مۆدلەدا ژیانیانەکەوێتە مەترسیەوە. بێئاوازی هەرێمی کوردستان لە هۆشیاری سیاسیدا بەئاستێکە وازانن خەڵکی خلیج هەمووی لە بەهەشتایە. ناگەڕێن بزانن چەندیان لێکوژراوە و چەندیان ئێستا لە زیندان و چەندیان لە تاراوگەن و لە تاراوگەش چەندیان لێدەکوژرێت بە دەستی هەواڵگری دەوڵەتانی خلیج بە هۆی ئازادی دەربڕین و ڕێخنەی سیاسی و ئازادی سیاسیەوە. سەرنجتان ڕادەکێشم بۆ ئەوەی راپۆرتی نەتەوە یەکگرتوەکان بخوێننەوە لە سەر دۆخی ئازادی و ئازادی ژنان و ئازادی ڕۆژنامەنووسان و مافی مرۆڤ لە دورگەی عەرەبی. ماوەتەوە بڵێین ئەو راپۆرتانەی کە میدیاکانی هەرێمی کوردستان ئامادەی دەکەن بۆ ئەوەی سەرنجی هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆ مۆدلە ڕابکێشن لە پێناو خۆشیان و بەدەسەڵاتکردنی یەک بنەماڵە و مەرگی تەواوی هەرێمی کوردستاندایە. هەرێمی کوردستان دابەش بووە بەسەر دوو پارتی سیاسیدا، لانی کام لە قۆناغی یەکەمدا بۆ بە ئیماراتبوونی هەرێمی کوردستان پێویستە یەکێتی نیشتیمانی کوردستان یان پارتی دیموکراتی کوردستان حیزبەکانیان لەناو بچێت و بنەماڵەیەکیان تەسلیمی ئەوی دیکەیان ببن.